Episode number 5, Great Expectations. After Mrs. Joy was attacked, we needed someone to look after the three of us, and so then Biddy came to live at the forge. دوای ئەوەی کە مسز جۆ خێزانی مستر جۆ و هەروە خوشکی پی هێرشی کرایاسە لە ئیپسۆدی پێشوە باسمان کرد ئەم هەرسێکیان مەسی لە کاڵێ the three of us مەسی لە مسز جۆی ژنەکە لە مستر جۆ پیاوەکە لەگەڵ پیپ پێویستیان بە کەسی بوو کە خزمەتیان بکات لەو کاتەیە کێیان هێنا بیدی هات بۆی لە فۆرجەکە لەگەڵیان ئەژی و خزمەتی شێکردن. Biddy was kind girl and I liked her, but she was not beautiful or educated like Estella. She was just a young girl from the village. پیبەڵێ بیدی کەسێکی زۆر باش و زۆر بەزەی و منیش خۆشمەویست بەڵام وەکو ئێستەلا ڕۆشنبیر و جوان نەبوو. تەنها کەسێکی سادە بوو لە لادێکە کچێکی سادە بوو لە لالتێکە. واتە بەقەت ئێستەلا جوان نەبوو بەقەت ئەویش ئێجوکەیت و ڕۆشنبیر نەبوو. I couldn't forget Estella. Each year I went to Miss Havisham's dusty house on my birthday. And I always hoped to see Estella there, but I never did. ئەڵێ پیبەڵە قەت ئێستەلام بیر نەئەچۆ هەموو ساڵێک ئەچوو ماڵی میس هافیشامز کە ماڵێکی تەبوتۆزایی ناخۆش بوو لە ڕۆژی دایکبوونی خۆمە هەمیشەش کە ئەچووم حەزمە کرد کە ئێستەلا ببینم بەڵام قەت نەمەبینی. One hot summer afternoon I took Biddy for a walk. We walked past the graveyard to the edge of the river. ڕۆژێکی هاوینی گەرمی دوانیۆڕۆ بوو پیبەڵە بیدیم بڕ بۆ پیاسە بۆی پیاسێ بکەین بەیەکەوە بەکوێ ڕۆشتم بە پشتی قەبرستانەکەیە. We walked past the graveyard to the edge of the river. بە پشتی قەبرستانەکەیە چوون بۆ لێواری بۆ سەر ڕووبارەکە. There we sat down and watched the ships and fishing boats. پیبەڵێ لەوێ دانیشتین و سەیری چیمانە کرد کەشتەکارمانە کرد و سەیری بەلەمەکانمان کرد کە ڕاوماسیانە کرد. If I tell you something, will you keep it a secret? I asked Biddy. She agreed. پیبەڵێ بە بیدیم وت ئەگەر نهێنەکە پێ بڵم ئایا ئەتوانی بیپارێزی بەدیش وتی باڵێ ئەپارێزم ڕازی بکەن هێنەکە پارێزێ. I want to be a gentleman, I said quietly. پیبەڵێ بە هێواشی وتم ئەمێ بم بە جەنتلمان بم بە خایاندان. But why, Pip? Biddy asked kindly. Do you mean you aren't happy as you are? بیدی بە زۆر بە شێکی جوان نەمونیانی وتی بەڵام بۆچی پێ ئێستا وەکو ئێستا بەم جۆری خۆ دڵخۆش نیت؟ Yes, I am very unhappy. I hate the fact that I am common and I hate being a blacksmith, I explained. But if no one had told me I was common, I wouldn't have had thought about it. Then perhaps I would still be happy. پێی وتی بەڵێ زۆر خەمبارم ئەن هەدوەتە دڵخۆش نیم. و ئەو ڕاستەشم خۆش نایە کە من کەسێکی ڕقم لەو ڕاستێکم کەسێکی کۆبان و سادەم و هەروە ڕقیشم لە ئاسنگەریە و هەروە وتی ئەگەر پیبەڵێ ئەگەر پێشی کەسێک پێی نەوتمایە کە من کەسێکی سادەم کۆمانم ئێستا من بیرم لێ ناکردەوە کە من خۆم بگۆڕمم بە کەسێکی خانەدان و هەروەها and perhaps it would be still be happy و هەروە ئەگەر وانە بواە ئێستا لەوانە بوو کە دڵخۆش بم. Who said you were a common? Biddy asked. Biddy وتی کێ پێویستی کە تۆ کەسێکی سادەی خانەدانی؟ The young lady at Miss Havisham's house, I answered, then told her more. She is the most beautiful girl I have ever seen and I love her very much. If I were a gentleman, she might love to see me. گەنجەکەی the young lady گەنجەکەی ماڵی Miss Havisham وای پێوتم. باشە؟ و هەروە پیبەڵێ دوایەوە زیاترم پێ بزانم کێ she is the most beautiful girl I have ever seen and I love her very much. ئەوە جوانتری کچ وە کە تا ئێستا بینیومە و هەروە من زۆرم خۆش ئەوێت. If I were a gentleman, she might love me too. بل ئەگەر خانەدان بم لەوە چ ئەویش منی خۆش بچکە ئەویش کەسێکی خانەدان و ڕۆشنبیرە. Biddy thought for a moment and then she said, I think that the young lady was very rude to you, and if she doesn't like you as you are, then I believe you should forget her. بیدی بۆ ماوەیەک بیری کردەوە چەند سانێک دوایی پێی وت بە پیپی وت
وتی وا هەسەغم کە ئەو کچە زۆر دڕق بۆ بەرامبەر تۆ زۆر بێئەدەب بۆ بەرامبەر تۆ ئەگەر ئەو وەکو خۆت ئاوا تۆی خۆش نەوێ من پێم باشتر ئەمە بە بیدی بە پێ بەڵە پێم باشە کە تۆ لەبیری بکەیت. I think you are right Biddy I said slightly but I love her too much I love her so much پێی بوتی ڕاستەکە قسە گوتاوە وازم کە تۆ ڕاستی بەڵام من زۆرم خۆشە ناتوان لەبیری کەم. I was very upset I started to cry Biddy put her arms around me gently her arms gently around me پێی بەڵێ زۆر بەتاقەت دەستم کرد بە گریان لەوەرە پێی دەستی خسە سەر شانم ئەوە باشی پاکرد دەست خسە سەر شانم ملم. After a while I stopped crying and Biddy said thank you for telling me Pip على دوای ماوەیەک تاوان ژیر بۆ لە گریانەکەی و هەروەها بیدی وتی زۆر سپاسەکەم کە ئەو نهێنێت بە من وتووە. I thought then that if I could fall in love with Biddy I would be a happy man but I knew I couldn't. I could only think of Estella although she was miles away. پیب لەو کاتە وتی بیرم کردەوە کە ئەگەر بکەومە خۆشەویستە لەگەڵ بیدیا ئەوە ئەوم بە کەسێکی زۆر بەختەوەر چا بیدی کەسێکی وای خۆم سادەیە بەڵام ئەوەش ئەزانێت لە ڕاستی تریش ئەزانێت کە ئەم قەت ناتوانێت ئێستەلا لەبیر بکات قەت ناتوانێت لەبیری کە هەرچەنە چەند میلێکی زۆریش ئەو دوورە کەواتە ناتوانێت بگێتە خۆشەویستی بیدیەوە چکە ناتوانێت ئێستەلا لایەت بکات. Perhaps Miss Havisham could save me from my unhappiness. If she gave me money for my education, I could become a gentleman. Then Estella might feel differently about me and perhaps love me. سەیکە بزانە پێ چۆن بیرەکات پێ بڵێ لەوانەیە Miss Havisham بتوانم ڕزگاکە لەم بێتاقەتی و خەمباری کەمینتیام. ئەگەر پارەم باتێ بۆ خوێندنەکەم ئەوە ئەتوان بم بە جنتلمان و هەر کاتێک بوشم بە جنتلمان then Estella might feel differently about me and perhaps love me. هەر کاتی بوشم بە جنتلمان لەوە چ ئێستەلا بە شێک جیاواز بیت لەم کاتەوە و هەروەها منی خۆش بێت. I had been Joe's apprentice for about 4 years when he and I went to the village in one evening. بۆ ماوەی 4 ساڵ بوو شاگردی جۆی بوو کە ئیش ئاسنگەریە کرد لە ئێوارەیەکی هەموو ئێمە چوین بۆ میوانخانەیەک بۆ بارێک بۆ کافتریایەک لێ دانیشتین. We were talking with friends near the fire then I noticed a tall man with dark skin and heavy eyebrows. لەوێ قسەمانە کرد لەگەڵ هاوڕێکانمانە کاتێکە لەکوێ دانیشتین لە نزیک ئاگرە کۆبین چاوم چووە سەریان هەستم بە پیاوێکی چی کرد پیاوێکی باڵابەرزی بینی کە پێستی ڕەش بوو ڕەش بڵێ ڕەش تقریبان دارکسین ئەڵەتوانین بڵێن ئەسمەرە یان ڕەشە و هەروە برۆکانیشی زۆر ئەستورە پیاوێکی ئاوای بینی باڵابەرزە پێستی ڕەش و برۆکانی ئەستورە. I realized that it was the man I had seen many years before at Miss Havisham's house. وت یەکسەر هەستم پێکە زانیم کامە ئەم پیاوەیە کە پێشتر چەند ساڵ لەمە پێشەماڵی Miss Havisham بینیومە. He stood watching us for a while and then walked slowly toward the fire. He stood watching us for a while. دوای ئەڵێ ماوەیەک وەستا و سەر ئێمێکە دوای وردە هاو بەلەورای ئاگرەکە. Is there a blacksmith called Joy Gargaro here? The man said loudly. بەدەنگ بەرز پیاوەکە وتی ئایا هیچ کەسێکی لێرە کە ناوی جۆ گارگاریە ئیشەکەی ئاسنگەریە؟ Yes, replied Joe as he stood up. بەڵێ ئەڵێ یەکسەر جوابی دایەوە جۆی کە هەستا ئەسە پێی جوابی دایەوە. Is Pip your apprentice here? asked the man. پیاوەکە بە جۆی وت ئایا پیپ شاگردی تۆیە؟ I jumped up and answered I am. پیپ یەکسەر ئاوڕی دایە وتی بەڵێ شاگردە بەڵێ منم یەکسەر ئاورم وتی من هەستام پێی بەڵێ هەستام بەڵێ منم ئەوە کە من پیپم. I jumped up and answered I am. I would like to talk to you both alone for a little while. پیاوەکە وتی ئەمێ بۆ مایە قسە لەگەڵ هەردووکتانە بکەم. He was speaking more quietly now کە ئێستا بێواشتر قسەیە کرد. Perhaps we had better go to your home. وتی لەوانەیە بە باشتر بێت کە ئێمە بچین بۆ ماڵەکە ئێوە تا بچین بە چی قسە بکەین بە جیا قسە بکەین.
The three of us left the inn without another word, and the man didn't speak again until we were sitting down inside the house. ئەڵێ هەر سێکمان شوێنەکەمان بەجێشت و هیچ قسەیەکمان نەکرد ددین هیچ قسەیەکمان نەکرد باشە مبارەکان بەجێش تاکو گەیشتە ماڵ و لێ دانیشتن قسەی تریان نەکرد گەیشتە ماڵی جێوگاگەری بزانین چیان پێڵێت. My name is Jaggers and I am a lawyer. I must tell you that the person who sent me doesn't want to tell you their name, the man said. پیاوەکەوتی من ناوم جاگەرسە و پیاوەکە لەگەڵان بۆ هەروەها من محامیشم باشە محامیشم پارێزگارم محامی پارێزەرم و هەروەها ئەمەوێ تەن ئەوەتان پێ بڵم کە ئەو کەسەمی ناردوو بێرە ناوێت کە ناوەکەی ئاشکرا بێت ناوەکەیتان پێ ناڵێ. I was told to give you a message and the message is that people has great expectations. پیاوەکەوتی من هاتووم بۆی نامەیەکتان پێ بڵم نامەکەش ئەوەی کە پیپ داهاتوویەکی باش و ڕوونی هەیە. Joy and I were too amazed to speak. پی بەڵێ جۆ لەگەڵ من زۆر سەرماسوومە کە نەمانتوانین قسە بکەین ئایم بەستی چییە. I have been asked to take Pip to London with me where he will be educated. پیاوەکەوتی من داوام لێکراوە کە پیپ بەرم لەگەڵ خۆم بۆ لەندەن و لەوێ ئەبێ بخوێنێت ڕۆشن بیواتە بچێتە بەرخوێندن. He is going to become a gentleman و ئەبێ بە پیاوێکی خانەدان. I will look after him there and when he is 21 years old he will become a very rich man. Jaggers went on. Jaggers وتی من لەوێ ئاگام لێبێ و کاتێکە و بە تەمەنی 21 ساڵ ئەبێ بە پیاوێکی زۆر دەوڵەمەند. I hope you will not stop him leaving the forge and this village, he said to Joy. پیاوەکەش دوای ئەوەی کە وای وتی من وە حەزەکەم جۆی تۆ ڕێگری لێ نەکەی کە ئەو بیاوێت کە ئەم ئاسنگەرە جێبێڵە و دوکانەکە جێبێل و هەروە لە دەکات جێبێڵواتە تۆ ڕێگری لێ نەکەی با لەگەم نابێت. No of course not, answered Joy quickly. Quickly بێخسە بە خێراوتی نەخێر من ڕێگری لێ ناکەم. My dream had at last become a reality and I was sure that Miss Havisham was the person who wanted her name to be a secret. She was the one who was going to help me. پێی بەڵێ لە کۆتایە خەوەکەم بوو بەڕاستی و هەروە دڵنیام و کە میس هافیشامە ئەو کەسەی کە ناوێ ناوەکەی ئەوێ بە ناوەکەی بەنهێن بمێنێتەوە واتە ناوێ ناوەکەی ئێمە بیزانین و هەروەها ئەوە ئەو کەسەیە کە ئەوێ یارمەتیمان بکاتە پێی بەڵێ من هەست زانیم کە دڵنیا بووم کە میس هافیشامە ئەو کەسە بەڵام ئەم ناوێ ناوەکەی بێنێت. Now here is the rest of what I have to tell you. I listened carefully to what Mr. Jaggers went on to say. ئەڵێ ئێستا بە ئەم پاژماوەی نامەکەتان پێ بڵێم کە پێویست ئەوەتان پێ بڵێم. Miss Jaggers بەردەوام بوو لەوتن. Unless you agree on to two things I cannot take you with me. وتی هەتاکو بە دووشت ڕازی نەبی من ناتوانم لەگەڵ خۆم تۆ بەرم. First, you must always keep the name Pip. یەکەمە ئەبێ ناوت هەر پیبێ نابێ ناوەکە بگۆڕی. Secondly, the name of this person who will make you very rich has to remain secret. دووەمیان ناوی ئەو کەسە ئەو کام کەسە ئەو کەسەی کە ئەوێت تۆ دەوڵەمەندیان کە دەوڵەمەندێکە یارمەتیدا بۆی دەوڵەمەند بی ئەوێ بەنهێنی بمێنێتەوە. One day that person will come and speak to you, but I do not know when or where that will be. و هەروە پیاوەکەوتی ئەو کەسەی کە یارمەتیدا ڕۆژێک تێ قسە لەگەڵاکە بەس نازانم کێیە و لەکوێیە. Until that day comes, however, you must not try to find out this person's name. Do you agree to these things? و هەروە وتی پێی و تاکو ئەو ڕۆژە کە خۆی دێت نابێت تۆ هەوڵی ئەوە بی کە بڵێ کەسەکە کێ هەوڵی بە دوواداچوونی بۆ بکە یان بە دوای بگەی بزانین ئەم کەسە کێیە. ئایا تۆ ڕازی بەم شتانە؟ Yes, I do. I answered quickly. ئەڵێ بەڵێ ڕازیم پێی وتی بەڵێ ڕازیم بە خێرایی جوام دایەکسەر. Good, Mr. Jaggers said. Now I was also given some money and I was told to use this money to pay for your education. Mr. Jaggers وتی بەڵێ هەند و هەروە هەندێک پارەم پێ دراوە کە من ئەو پارە بەکار بێنم بۆ ئەوەی بۆ یارمەتی بۆ خوێندنەکەی تۆ.
there is a man called Mr. Matthew Pocket who is a private teacher. If you agree, you will live with him in London and he will educate you. وتي پیاوێکی لێیە لە پیاوێکی لێیە لەوێ ناوی مثل ماثیو پۆکێتە ئەگەر تۆ ڕازی بی ئەم مثل مستەر ماثیو پۆکێتە پرایڤەت تیچێ مامۆستای تایبەتیە ئەڵێ ئەگەر تۆ ڕازی بی لەگەڵ ئەوە بژی ئەو ئەدبەم بۆ لەندەن بۆی لەگەڵ یا بژی و لێ یارمەتیدا کە فێری خوێندن و نووسین و شت بی ڕۆشن بیری بی. I thought for a moment I knew the name Pocket. I had heard Mr. Fisham talk about someone with the name before. پی بەڵێ دووبارە بیرم کردەوە هەست مەگەر کەوا پێشتر ناوی پۆکێتم بیستووە. بیری کردەوە کە پێشتر کێ ناوی پۆکێتیە نابوو مستافیشان پێشتر باسی ئەوی کردو کەسێک بە ناوی پۆکێت. Well, Mr. Jagger said, Mr. Daguti زۆر باشە. I told him that I would be very happy to stay with Mr. Pocket. ئێتە پێی بەڵێ پێم وت کە زۆر دڵخۆشم کە لەگەڵ مستر پۆکێتە بمێنمەوە ماثیو پۆکێت. Good, replied Mr. Jaggers simply. Mr. Jaggers بە سادەیوتی زۆر باشە. He got out a small bag and said, here are 20 guineas. You will need to buy some smart new clothes before you come to London. Now, can you come to London next week? وتی Mr. Jaggers تقریبا a small bag جانتایەکی بچووک لە پای دەرهێناوتی ئەمە 20 جینیس لە پارەکەی خۆیانە تۆ پێویستە هەند جلی کەشخە و تازە بکڕی پێشەوەی بێ بۆ لەندەن. ئایا ئەتوانی هەفتەی داهاتوو بێ بۆی بۆ لەندەن؟ I looked at Joy and said, yes, I think I can. ئەڵێ سەی جۆم کرد و هەروە وتم بەڵێ ئەتوانم بێم. Well, Joe Gargory said Mr. Jaggers, I was told to give some money to you too. مستر پیاوەکەوتی مستر جاگوتی و هەروە من بە منیان وتۆ کە ئابێ هەندێ پارەش بەم بە تۆ. To me, why? Joe asked و باشی وتی پارە بەم بە من بۆ چی؟ Because you are losing your apprentice, of course, Mr. Jaggers answered. Mr. Jaggers وتی بە دڵنیایی لەبەرەوەی کە تۆ شاگردێک لەدەستدەی لە باتیە بێ هەندێ پارە بین بە تۆ. Joe carefully put his hand on my shoulder and said quietly, Pip is free to go and find his new life. But if you think that money will make me as happy as having my very good friend Pip with me, then you are wrong. جو زۆر بەوریایی دەستی خستە سەر شانی پیپ و پێیوت وتی پیپ ئێستا ئازادە ئەتوانێ بڕواوە هەروە ژیانی تازەی خۆی بدۆزێتەوە دەست پێ بکات لە لەندەن بەڵام پیپ ئەگەر وا هەست پێی کە پارە من دڵخۆشەکە بەقەدەوەی هاوڕێتی تۆ زۆر هەڵی واتە وا هەستی کە پارە زیاتر من دڵخۆشەکە لە هاوڕێتی تۆ کاتە تۆ کەسێکی هەڵی. It seemed that Joe was about to cry and I left him for what he had said. لەو کاتەیە پی بەڵێ من وام هەست کرد کە جو خەریکە دەستەکە بە گریان و هەروە من زۆر دڵخۆش بووم کە ئەو قسەی کرد ئەو قسەی پێم وتم زۆرم پێخۆش بوو. During the week that followed, I bought new clothes. ئەو هەفتەی داهاتووە من جلی تازەم کڕی and went to see Mr. Shams to say goodbye. دوایەوە چوم واڵی مزافیشام بۆی خواحافزیان لێ بکەم. The evening before I left the village, I put on one of my new suits for Bertie and Joe to see. ئەو ئێوارەی پێشۆی شۆنەکە بەجێ بێڵم بۆ لەندەن جلە تازێکم یەکی لەو جانەی کە تازە کڕی بوو لەو قاتانێک کە تازەکەین لەبەرم کرد بۆی کێ بمبینێ بۆی جۆی لەگەڵ بیدی بیبینن جۆ لەگەڵ بیدی بیبینن. We ate a wonderful hot meal together and enjoyed spending the evening with them. ئەڵێ نانێکی خۆش ئێوارەمان خوارد و هەروەها کاتێکی زۆر خۆشمان بەسەر برد. I was excited about my future, but I was sad to leave my best friend. ئەڵێ زۆر دڵخۆش بەرامبەر داهاتی خۆم بەڵام و هەروە زۆرشم پێ ناخۆش بوو کە هاوڕە باشەکانم بەجێ بێڵم. I was going to leave for London the next morning. ئەڵێ بەئین داهاتوو من ئەبووە بەجێ بێڵم بۆ ئێرە بەجێ بێڵم بۆ لەندەن.
I imagined walking through the village to the coach in my new smart clothes. وهروە بیرمە کرد و کابە لە پێ بەلج لە تازگارم بچمانە و عەرەبانەکە و کای بردین بۆ لەندەن بە کتار بێ باس باربەنم بەچی ڕۆشت بێ هەر بە کتار لۆچی ڕۆشت بێ I am sorry to say that I was ashamed of Bedi and Joy and so I told them that I wanted to walk there alone. ئەڵێ پێم وتن بە جۆ و بە زۆر داوای لێبوور نەکەم کەواڵم بە جۆی بە بیدی وت بە جۆی لەگەڵ بیدی وتی من هەست بە شەرمەزاری یەکەم ئیحراجە بم بەڵام ئەمەوێ خۆم بە تەنیا بچم بۆ شوێنەکەی ئەوە لەگەڵمانەیەن. When the morning came I said goodbye to Mrs. Joy and left the house. کاتێک کە بانی داهاتوو هات ئەڵێ خواحافیزم لە Mrs. Joy کرد و هەروە خانەکەم بەجێشت. I waved to Bedi and Joy who were both crying. ئەڵێ خواحافیزم لە جۆی لەگەڵ بیدی کرد کە هەردووکیان ئەگریان. And then turned and proudly walked away. ئاورم دایەوە و بە زۆر بە سەربەرزی بە شانازیە ڕۆیشتم. I was about to start a new life in London. I was a man of great expectation. ئەڵێ من خەریب و ژانێکی تازم بەسەر بر لە لەندەن و پیاوی داهاتوو باشەکان. But then after I had walked for a while I started to cry. بەڵام کاتێک کە بۆ ماوەیەک ڕۆیشتم بە تەنیا ڕۆیشتم دەستم کرد بە گریان. I felt terribly sad that I was starting the 5-hour coach journey alone. ئەڵێ زۆر بێتاقەتم کە بە تەنیا بووە بۆ ماوەی 5 سەعات لەناو ئەو شەمە نەفرە. I thought of my life of my great friend Joy و هەروە بیرم لە هاوڕە باشەکەمە کردەوە جۆی. If I hadn't been so proud, Joy would have been with me at this important moment in my life. لەو کاتە بیرم لە چێ کردوتم ئەگەر من کەسێکی لە خۆبایی نەبوومایە من کەسێکی لە خۆبایی نەبوومە ئەمەم هەڵە بژاتە ئێستا بە تەنیا نەئابووم و هەروەها جۆیش لەگەڵ ما ئاهات.